بۆ ئەم بەرنمەیە هونەرمەندێکی دێرینمان لەگەڵە هونەرمەندێک بۆ هەیە کاتی خۆی ئێمە مناڵ بووبین، بەڵام کارەکان و هونەرەکانی ئەو لە زاکری ئێمەش لە هەرماوەتەوە. هونەرمەند و مامۆستا یاسین مستەفا محەممەد لە ساڵی 1950 لە شاری هەولێر لەدایک بووە. دەرچووی کۆلیژی ئاداب زانکۆی بەغدایە ساڵی 1971. ئەندامی یەچێتی مامۆستایانی کوردستانە، ئەندامی سەندیکای هونەرمەندانی کوردستانە. شانۆی پێشوو زۆر زیندوو بوو. شانۆی پێشوو لەگەڵ زام و برینەکانی کۆمەلگادا دەڕۆیشت. هەموو ئارەزوو هەموو خولیایەکەم ی هونەر بوو بەڕاستی. ئیتر لە پاڵەویش ئیش هونەری خۆم کرد لەگەر ئەی مامۆستا دەورێک درابێ بە تۆ با بڵێن لە کەسایەتی تۆ دوور بوو بێ، بەڵام توانی وشتە دەورەکە بینی یا دەورەکە بجێڕی. لەوێندەرە زۆر مەتریان کرد هەڵ بخریزە عەرەبەکان لە سینەمە وەسرە بەس نشوو پایل شسمە پاشە.